پێش بەرنامەکە لەگەڵ سەرکۆ باسی یانی هەر لە کاتی بەرنامەکەشا وەڵا باسی یوتۆریمان کرد وتمان وشەیەکی ژاپۆنیەکانە ئەڵێ لە ئێستا چێژ وەرگرە جا زۆر گرنگە وایە دەستپێکی ڕۆژ بێت و خۆت نەشڵەژێنیت و هەندێک شت بۆ ژیانی خۆت زیا بکەیت یان ئەنجامی بی کاوە ئەمەنەی تر تامەزرۆیت بۆ ژیان و بۆ گۆڕانکاری زۆر بکە دەستپێکە زۆر باشە وایە دکتۆر؟ بێگومان بەناوی خوای گەورەو میهرەبان سوپاس و ستایش بۆ خوا کە خوا دەرفەتی یان گفتوگۆیەک بکەین زۆر لێرە زۆر بەخێر بێیت. و سوپاس بۆ بینەرە عەزیزەکانمان کە ئەو کاتە زێڕینەی خۆیان بە ئێمە بەخشن یەکێک لە تایبەتمەندیەکانەوەی گرنگە ئەوەیە کە ئێمە خۆمان فەرامۆش نەکەین چونکە خۆمان لە پێش هەموو شتێکەوەین وایە. یعنی من زۆربەی کات بە خانمان ئەڵێم وەکو هینێک ئەڵێم تکایە وەرە میوانداریەک لە خۆت بکە نەک ئەوەی هەر ڕابکەین بە دوای ئەوەی بە ئەگەر خۆمم فەرامۆش کرد بە دوای پەروەردەی مناڵە یا بۆ مناڵەکەم ژیام ئەمە کاریگەری نەرێنی لەسەر خۆم و ئایندەی خۆشم دروستەکە و زۆر کات پیان ئەڵێم بۆ خانمانە لە کەیسەکان ئەڵێم ئەتوانیت ڕۆژێ میوانداریەکی تایبەتی جوان لە خۆت بکەی دائەنیشم جەوێک دروستەکەم خۆمە گۆڕم وەکۆی میوانێکی زۆر عەزیزم بێت بۆنی خۆش دائەگیرسێنم جەوێک دروستەکەم قاوەیەک دانێم قاچە خەمە سەر قاچ دائەنیشم هەستەکەم میوانێکی زۆر عەزیزم هاتووە کە خۆمم بۆ ئەوی خۆم فەرامۆش نەکەم ئەم حاڵەتە وزەیەکی جوانتر ئەیاتەوە بە خۆم بۆی زیاتر بتوانم یارمەتیدەرم بۆ ژیانی خێزانی بۆ پەروەردەی مناڵەکانم و بۆ تەندروستی خۆشم دکتۆر کەواتە لەوانەیە زۆر سەر گرنگە و زۆر مهمە. بینەرانمان بڵێن دکتۆر ئەی بۆ بە پیاوان وا ناڵێی؟ پیاوانیش هەر بە هەمان شێوە بەڵام خانمان جاری وایە گرفتێک لە شتێک هەیە ڕێژەیەک لە خانمان کە خوا مناڵێکی پێ بەخشێت دوان مناڵێ دوان ئیتر خۆی لە ڕێکەچێتە ناو بیرەچێتەوە. قۆناغەوە هەم خۆی فەرامۆشەکە هەم هاوسەریشی فەرامۆشەکە ئیهتیماماتی نامێنێتەوە و یەکسەر پیاو ئیحساس بەوە هەستەکە فەرامۆش کراوە لەبەرئەوەی هەموو فۆکوسی ئیهتیماماتی ڕێک ئەچێتە سەر مناڵەکەی ئیتر ئاگای لە خۆی نامێنێ وایە. لەبەرئەوە زۆر موهیمە میوانداری لە خۆی بکا و جاری وا هەیە حتا ئەمە پێشەکیەک علاقەی بە لەوە چێ بەینەکەوە ببێ زۆربەی زۆربەی کات ئەڵێن ئەکرێ هاوسەرەکان بەبێ مناڵەکانیان بۆی چێژێکی تایبەتانە وەرگن مناڵەکانیان لە ماڵەوە گەر خواردنێکی سەفەریان بۆ و بچن پیاسەیەکەن بەیەکەوە لە خواردنگەیەک پێکەوە نان بخۆن چەند گفتوگۆیەکی پڕ لە چێژ ببینن و چی ڕووبەری هاوبەش و خاڵی هاوبەش دروست ئەکا، ئەم کارانە ئەنجام بەن هەمووی وزە بەخشە بۆ ژیانی خێزانیان و بۆ پەروەردەی مناڵیان و بۆ کەسایەتی خۆیان باشە. کەواتە ئەتوانن ئەو کاتە بەیەکەوە حاڵەت باشە دروست کەن. دکتۆر بێمە باسی دەستەواژەیە بکەین خۆشبەختی یانی بە تایبەتی لە نێوان هاوسەرەکانا چۆن بتوانین خۆشبەختی دروست کەین یانی ئەمە یەکێک بوو لە نمونەکانێک کە وتە ئەم خانمە ئەتوانێ بەم شێوازە خۆی ئامادەکا پێشوازی لە میوانێکا کە میوانەکەش کێیە خودی خۆیەتی بۆ ئەمە خۆ ئاشتکردنەوەیە لەگەڵ خۆت یانی ئێمە هیچ کەسێکمان نییە دکتۆر بە ژنان و بە پیاوانەوە کاتی وا نەبێت کە زۆر بێزار بین لە خۆمان و بێتاقەت بین لە شتەکانی چواردەورمان بە هەواڵەکان بە مۆبایلەکەمان بە تەلەفونەکانی بۆمان یەت لەم کاتانەیە چەند گرنگە یانی تۆ ماڵێکت دروست کردووە ڕاگری ماڵەکە ئێ ماڵەی خانمانن بۆ لەبەرئەوەی ئەوان ئەزانن کە چی ئەکرێ و چی ئەڕوات و چی یەت پیاوان لەوانەیە زۆر کات ئاگایان لێ نەبێ خانمانن ئەبن بە دەغیلەی ماڵەکە کە بتوانێ لە کاتە نەهامەتیەکانا ئەو دەغیلەی هەڵبچڕێ و پارە با بە پیاوەکە ئەمە خۆشبەختی دروست ئەکات بەڵام لە کاتانەی کە بێجگە لە دوو هاوسەرەکە مناڵێ لە نێواندیانایە جاری وایە مناڵەکە ئەبێتە قوربانی دکتۆر ژنەکە دڵی تەنگە بێتاقەتە بە مناڵەکە ئەکێشێ مناڵەکە ئەترسێ مناڵەکە وا لەکا خولیا باتە باوکی واز لە دایکی بێنێ بە پێچەوانەکەشیەوە هەمان شت چۆن بتوانین ئەم خۆشبەختیە لە ناو خێزانە لە دەرگای حەوشەکە نەیەتە دەرەوە؟ من ئەگەر بتوانم بە شتێک ئەڵبەتە سەوتی ئەوە سەوتی جەنابتی کەم بە من گەیان. کەم بە تۆ گەشت یانی وازح نەبوو لە پرسیارەکەم؟ خۆشبەختیەکەی هەر ئەوەندەی بڵێم گەر پەیامەکە وا گەیشتبێ بە من مناڵەکان. بمبوری کاکە میر دەنگی خۆم یەتەوە گوێی خۆم لەوانەیە بۆیە دەنگم کز و شتە من بێ گوێم لە گوێ سەوتی. نا تۆزێکیش هەوای ئەو مبەڕیدەیە بۆی کە کاریگەری بتوانین هەیە گوێمان دکتۆر. لە یەکتر بێ دەنگی خۆم یەتەوە گوێی خۆم ببورە دکتۆر. دکتۆر تا پرسیارەکە بۆ دووبارە کاتەوە تامێکی شەربەتەکەش بکە سەرکۆ دووبارەی باسی بکەوە. خۆشبەختیەکەی خۆشبەختی لە نێوان هاوسەرەکانە لە نێوان خێزانە ئەم خۆشبەختیە نمونە جوانەکەی خۆ باست کرد خانمێک دروستی ئەکا بۆ خۆی لەگەڵ خودی خۆیا بەڵام ئەم خۆشبەختیە جاری وا هەیە مناڵ لە نێوانی ئەم دوو هاوسەرەیا هەیە ئەم ژنە ئەم پیاوە بە هەر بارودۆخێ بێ باری دەروونی سەحر تێک ئەچێت ئەم بارە دەروونی بەسەر مناڵەکەیا ڕێژێ ئەم مناڵە ئەترسێ دکتۆر ئەم مناڵە بزانێت چ پەناگەیەک ئارامە و چ پەناگەیەک باوەشی دڵسۆزی بۆ کاتەوە ڕۆ بەلای ئەو. جاری وا هەیە ئەم پەناگە دڵسۆزیە ئەبێ بە کێشە بۆ خێزانەکە، مناڵەکەش پەروەردەیەکی ناتەندروستی ئەبێ. چۆن بتوانین ئەم خۆشبەختیە هاوسەنگ کەین؟ یەکێک لە هەرە تایبەتمەندیە جوانەکان ئەوەیە مناڵ خۆی یارمەتیدەرە بۆ خۆشبەختی. باشە. چونکە ئێمە توێژینەوەی زانستی هەیە لە بەرامبەر ئەوە ئەو خانەوادانەی کە مناڵێکیان هەیە جیاواز لەو خانەوادانەی کە دوو مناڵیان هەیە، ئەو کەسەی کە دوو مناڵی هەیە سێ هێندە یارمەتیدەر و بەهێزترە بۆ دروستبوونی خۆشەویستی لەبەرئەوەی ڕووبەری هاوبەش زیاتر دروستەکا. ئەمە خاڵی یەکەم. یەعنی مناڵ جوانترین نیعمەتە کە خوا ئەیبەخشێ بە ژن و مێرد، چونکە ڕووبەری هاوبەشیان بۆ دروستەکا حەلەقەیەکی وەسڵی زیاترە بێ لە بەینی ئەم دوانە. ڕاستە. ئەمە تایبەتمەندییەکی زۆر جوان. تایبەتمەندییەکی تر ئەوەیە ئێمە دەستەواژەیەک هەیە چەندین توێژینەوەی لەسەر کراوە، ئەگەر باشە. پوختی کەمەوە لە نیوە دێڕێکا فەرموو. بڵێم لەگەڵ مناڵ بژی نەک بۆ مناڵ بژی. گرفتەکانمان لەوەیە ڕەنگە ئێمە بۆ مناڵ بژین باشە. نەک لەگەڵ مناڵا بژین. لەگەڵ مناڵا ژیان ئەوەیە کە من کاتێکی بەمێ ئیحساس بە ئارامی کە ئیحساس بە ئەمان کە. لەمە حاڵەتێکی تر هەیە ئەم ژن و پیاوە زۆر موهیمە لە ژیانی خێزانیا دابنیشن بەیەکەوە ڕێسایەک دەستورێک بۆ ناو خێزانیان دابنێن و دەستورێک بۆ پەروەردەکردنی مناڵ دابنێن چونکە دەستور یارمەتیدەرە بۆ ئەوی بتوانی مناڵێکی هەم خۆشبەخت بێ هەم هەردووکتان خۆشبەختە بن. چۆن ئەو دەستورە دروست کەین دکتۆر؟ ئەم دەستورە ئەکرێ ئەم ژن و پیاوە بێن لەسەر کۆمەڵێک پرەنسیپ کە پەروەردەییە بینوسن و جێبەجێی کەن. یەکێک لە هەرە تایبەتمەندییەکان کاک سەرکۆ، ئەگەر ئێمە داخڵ بین لەمە، ڕەنگە لە دوو مەدخەلەوە داخڵ بین، مەدخەلی یەکەممان پەروەردە بێ، مەدخەلی دووەممان ئیدارەدانی ژیانی ناو ماڵ بێ. لەمە ئیدارەدانی ژیانی ناو ماڵ واتە ماڵێکی پڕ لە ئارامی دروست کەم بۆ خێزان و مناڵەکانم. چونکە ئەمە بە هەردووکیان ئەکرێ. لەمە چۆن ئیشەکەم بۆ ئەوەی ئەم مناڵە پەروەردەی کەم ئیحساس بە مەرجەع بوون بکا. هەست کا قودوە و مەرجەعی ئەم ماڵە ئەم دایک و باوکەیەتی. باشە. چونکە ئەمە زۆر موهیمە. وایە. ئێمە بۆیە لە پەروەردە ئەڵێین مەرجەع بوونی دایک و باوک زۆر گرنگە، بۆیە لە پەروەردە ئەڵێین نابێ بە هیچ شێوەیەک منداڵ بە بێ دایک و باوکی تا 18 ساڵ لە هیچ شوێنێک بمێنێتەوە. هێڵی سوورە. بۆ ئەڵین هێڵی سوورە نابێ مناڵ تا 18 ساڵ لە هیچ شوێنێکی بمێنێتەوە؟ لەبەروی پەروەردەی جیاواز وەرنەگرێ، دوو پەروەردە وەرنەگرێ. لەبەروی ئەو ساتە وەختی مناڵەکەم ئەچێ لە ماڵی خوشکەکەم لە ماڵی براکەم ئەمێنێتەوە، تەنیا یەک شەو مانەوە من فرسەتی بۆ دروست ئەکەم، ئەم فرسەت بۆ دروست کردنەی وا ئەبێ یارمەتیدەر بێ بۆ ئەوی مەرجەعێکی تر بۆ خۆی دروست کا. ئێ لێکەوتی زۆر خراپی تیا دروست باشە ئەبێ. دکتۆر ئێستا جەنابت زۆر تیشک ئەخەیتە سەر ئەوەی کە دایک و باوک مەرجەعن بۆ منداڵ ئەوەی کە یەک دەنگن بەڵام هەندێک جار هەر ئا ئەمە خۆیان لەناو خۆیانە هەر لە پێناو دڵسۆزی مناڵەکەشە ها بەڵام ئەم قسەیەکە ئەو قسەکە بۆ نمونە باوکەکە ئەندازیاری ئایتیە ئەڵێ ئەڵێ مناڵەکەم ئەبێ بۆ نمونە مۆبایل بەدەستیەوە بێ ئایپاد بەدەستیەوە بێ بۆی کە مناڵی سەردەمی خۆی بێ دایکەکە ئەڵێ ئەمە لە ڕووی بۆ نمونە پەروەردەی و دەروونیەوە کاری لەسەر ئەکا مناڵەکە فرە جوڵەی نابێ مۆبایل بەدەستیەوە بێ. ئوستازی بەڕێز هەر نەک فرە جوڵە تازەترین توێژینەوەکان یەکەم جار ئەیان و تەعلیمی ڕەقەمی چونکە بەو ئاراستەیا ڕۆشتم ئێستا ئێستا ڕێک ئەم تەعبیرە بەپێی تازەترین توێژینەوە گۆڕاوە بە تەجهیلی ڕەقەمی یەعنی مناڵ توشی گرفت ئەکات نەک ئەوەی وا تەسەور کەی مناڵ نابێ بە هیچ شێوەیەک لە شەش ساڵی یەکەما شاشە مامەڵەی لەگەڵا بکا حەتا بۆ دوای دوو ساڵ ئەکرێ 20 خولەک مناڵ سەیری شاشەی تەلەفزیۆن بکا نابێ مناڵ شاشە ببینێ چونکە هەموو شاشە بینینێک لەم کاتە قۆناغی شەش ساڵی یەکەم بریتییە لە گەشەدان بە دەماغ دکتۆرە بەڕێزەکانی مێشک و دەمار بڕۆن لەوان بپرسن لەبەر ئەوەی کار لەسەر وەکات دەماغ بەهێزە بێ وە خانە خانە دەماریەکان دروستە بێ بەزەرەکان دروستە بێ هەموو ئەمانە شاشە لە کیسی ئەدات و یەکێکە لەو تایبەتمەندیانەی کە ئەم مناڵانە کۆمەڵێک ئاسەواری خراپی بەدواوە بێ نەک وا تەسەور کەی بەرەو باشی ئەبا بەڵکو زاکیرە و زیهنی چونکە سێ خوتوە لێرا زۆر خەتەرە تایە سێ شت دائەبەزێنێ یەکەمینیان خودی تەرکیزە تەرکیز نایەڵێ دووەم ئینتیباه نایەڵێ سێهەم تەذاکر و زاکیرەی لاوازەکە واتە مناڵە تەرکیزی نامێنێ زۆرێک لە مناڵەکان ئێستا بڕۆ لە خوێندنگەکان ئەم گرفتەمان هەیە ڕاستە. لەبەروی مناڵەکان دایکان و باوکانی بەڕێ جاری وایە ئەیەوێ بە حساب پاڵنەرێکی بێ خواردن بخوا شاشەی ئەیاتە دەستی ڕاستە. یا ئەیەوێ سەرقاڵێکی خۆی هەیە سەرقاڵێکی مناڵەکەی بە شاشەوە مەشغوڵ بێ ئەم شاشە مەشغوڵ بوونە وای لێ ئەم مناڵە تەرکیزی نامێنێ ئەم مناڵە ئەنێری بۆ ناو. با بڵێن مەتبەخەکە کە بچێ شتێکت بۆ بێنێ داوای کەوچکی لێ ئەکەی ئەچێتەوە بیری ئەچێتەوە بۆچی چووە تەرکیزی نیە ئینتیباهی نییە خۆی ئەچێتە شوێنەکە لای بەڕادەکە ئەوێ بچێ ئاو بخواتەوە نازانێ بۆچی هاتۆتە ئەو شوێنە گرفتارە بێ لەبەرئەوەی یەک حاڵەتی تایبەتمەندی هەیە بەم مناڵە زۆرترین دۆپامینی بۆ ڕێژێ ئەم دۆپامینە یارمەتیدەرە بۆ تەحفیز و پاڵنەرە بۆی جارێک کە ئینجازێکت کرد شتێکت کرد پاڵنەرێک بێ بتداتەوە ئێ من کە کاتێک مناڵەکانم ئالوودەی شاشە کرد واتە خانە دەماریەکانی مناڵەکەمم کوشت تەسەور کەن لەم هەفتەی پێشوە کەیسی مناڵێک لەم دوو هەفتەی پێشوە کەیسی مناڵێک هاتە لام لە قۆناغی چواری سەرەتایی بۆ پێنجی سەرەتاییە بنەڕەتی خەریکە لە زمانەکەوێ کاریگەری لەسەر ئەوە هەیە دایک و باوکەکە تەسەور ناکە کە کاریگەری هەیە ئێستا ڕێژەیەک لەو مناڵانەی مەفروز وایە مناڵ کە کاتێک ئەچێتە قوتابخانە زمانی 80% بۆ 90 پاراو بووێ لە قسەکردنا توانای قسەکردنی نییە مناڵ ئەمە هەمووی کاریگەریەکانی ئەم شاشەیە لەبەرەوە تکایە دایک و باوکی بەڕێز شتێک بە دایک و باوکانی ئازیز و بەڕێز بڵێم ئەرێوە ڕازی ئەبن مناڵەکانتان مادەی هۆشبەر بخوا؟ لە تازەترین توێژینەوە ئەڵێ ئالوودەبوو بە شاشە زۆر خەتەرترە لە مادەی هۆشبەر. بەداخەوە. چونکە مادەی هۆشبەر ئەتوانێ ژیان کا بەڵام ئالوودەبووی شاشە ناتوانێ ژیان کا. بەدەر لە فەقەرات و مل و پشت و هەموو ئەمانە خانەکانی مێشکی وای لێت ئیحتیرامان ئیهتیماماتی بۆ جل و بەرگی خۆی نامێنێ ئەم مناڵە ئیهتیماماتی بۆ خوێندن نامێنێ لە خوێندنا دواکەوێ ئیحساس بەوە ناکەن هەتا بێ مەنهەج دائەبەزێنین ئاسانتر ئەکرێ چالاکی تێکرێ مناڵ ئیستیعابی زەعیفە وەرگرتنی لاوازە هەموو گرفتەکان لەمایە یعنی ئەگەر بمانوێ قسەی لەسەر کەین بەڕاستی یەک بەرنامە تەخسیس کەین بە شاشەوە ئێشتا کەم بێ بۆ ئەوی دایک و باوکی ئازیز هۆشیار بکەینەوە لەوەی تکایە دایک و باوکی ئازیز ئەگەر مناڵەکەتت خۆشەوێ شاشەی مەیە دەست چونکە ئەوەندە بزانە من ئەوەندە ئەڵم ئەڵم لە چواری سەتاییە لە قسە بووە کەیسێکی تر هاتە لامان مۆبایلێکی پێشتر ئایفۆنێکی باشی پێ بوو ڕۆژێکیان بینیمەوە تەسەور کە مۆبایلێکی ئیعتیادی لەمانێک بکە کە بەس تەلەفۆنی پێ دێت هەمان پرسیار دروست بوو وتی مۆبایلەکەم لێم ناپرسی بۆ وای لێهاتووە ئێوتمەوە باش پرسیارەکەم نەکردی بۆ مۆبایلی ئایفۆنی چواردەی چواردەکەت کردووە بە ئەم ئێنا وتی وستاز یەکێک لە گرفتەکانم بریتی بوو لەوەی ڕێک مناڵەکەم لە قسە بوو دواجار یەکێک لە تەکنیکەکان کە پێیان ئەدرێ ئەبێ پانزە ڕۆژ لانی کەم بچنە شوێنێکەوە هیچ شەبەکەی مۆبایلی تیا نەبێ ئیش و کارم هەبوو مۆبایلەکەم ئەکوژێنمەوە لە دەرەوە ئەیکەمە ناو بلۆکێکەوە چوومە شوێنێک ئەمێنمەوە بۆ ئەوی زۆرترین کات لەگەڵ مناڵەکە بەسەر ببم و زۆر حیواری لەگەڵا بکەم قسەی لەگەڵا بکەم ئەبێ زۆرترین گفتوگۆی لەگەڵا بکەم حەتا ئەچمە شوێنێک لە هەر شوێنێک ئەبێ هەموو شتەکانی ئەو شوێنی پێ بناسێنم ئەمە پەرداخە ئەوەی کە لە ناویایەتی چییە چی نییە ئەبێت دائیمەم حیوارانەکەم وا تەسەورەکەم هیچ شت نەموتووە جاری دووەم کە بۆی عاداکەم و یەکەم جارمە ئەکرد بۆ لەبەرەوەی زیرەکی زمانەوانی لە دەستاوە لە دەستی ئەیە و یەکێک لە گرفتەکانی ئەوەیە تووشی ئەوە بێت یەک هاوار و قیژە ئەکات بەس ئەقیژێنێ ئەوێت داوای و خواستی خۆی ئەکا ناتوانێ داوای کا. بەڵام بۆ ئەمە پێشوەختە کاری لەسەر نەکرێ دکتۆر بۆی لە دواییا ئا ئەو زەحمەتە زۆرە نەکێشی یانی لە سەرەتایا ئێستا من لە پێشەکیەکەیا شتێکم باس کرد یانی ئێمە زۆر جار ئەگەڕێینەوە بۆ ئەو نەریتە جوانەی لە ڕابردوو هەمان بوو نەبوو بەڵام باش بووین نان نەبوو بیخۆین بەڵام تەندروست بووین یاریمانەکە لە کۆڵان نە ئایپادمان پێ بوو نە کۆمپیوتەرمان هەبوو نە ژووری خۆشمان هەبوو باشە هەمووشی لە ژوورێکا خەوتین بەخوا دایک بە زۆر ئێوارەی خۆر ئاوا بۆوە هێنانە ژوورەوە لە پاسکیل و لە هەڵماتێن و لە دوگۆڵی ناو کۆڵان تێکەڵی مناڵیش ئەبووین ئێستا پێچەوانەکەی دکتۆر ئەمە کارەساتە ماڵێکی گەورە ژوورێک هەوایەکی فێنک بێتێکی جوان کۆمپیوتەر ئایپاد مۆبایل لەبەر دەستیایەتی بڕۆ پرسیاری لێ بکە لە دایک ئەڵێ بەخوا مناڵەکەم با تێکەڵی مناڵی کە نەبێ تووشی لێیان و ئەوە بێت وانە بەخوا سەریشم شکاوە بەخوا قاچیشم کەوتوم بە عەرزا لێ بۆتەوە پێستەکەی هەمووشمان ئەوانەی کە هەموو تەمەنانی ئێمەیان هەیە دکتۆر خۆش بەڕێزیش لەوانەیە ئەزموونەت هەبێ بەوەیە دەرگای لێ داخستووە ئەم دەرگا داخستنە تۆ خۆ دەچی بۆ شەوانە ئاهەنگێک لەگەڵ هاوسەرەکەت وەڵا مناڵەکەم کێشەی نیە لە ژووری خۆیەتی و پێشم وتووە گەر خواردنەویست داوای کە بۆ ئاوەکە ناچێتە ناو سەلاجەکە بیهێنێ باشە وەڵاهی هاوڕێیەکم وتی کچەکەم داوی دلەیڤەری ئاوی کردووە ئاو ئاوی خواردن باشە ئەمە واقیعە ئێمە خۆمان نین ئەو تاوانە بەرامبەر ئەوانەکەین. ئێمە خۆمان نین کاتا گاتە تەمەنێ وشە نازانێ دەرگاکەمان لێ داخستوە وەختێ بیرمان ئەکەوێتەوە ئەنجا دەسەکەین بە کارکردن لەسەر مناڵەکان ئەی بۆ پێشینە نایکەی؟ ئەزانی یەکێک لەوە سەرنجت بۆ شتێکی کە ڕاکێشام ئەزانی ئەو مناڵانەی کە ئالودەی شاشە ئەبن ئالودەی لەفە و سەندەویچ و فاست فود ئەبن بەس ئەوە ئاخۆن. بۆ ئەمە ئەخۆن ئەمیش هەر بە هەمان شێوە دۆپامین ئەڕێژێ زانی ئەزانی ڕیڵزەکانیش کە ئەو ڕیڵ و ڕیڵزەکانی کە لە تۆڕی کۆمەڵایەتیە هەیە ئەم یەک ئەیکا بە سی سانیە بۆت ئەیکا بە دەقەیەک ئەزانی ئەمانەش هەر بە هەمان شێوە یەکێکە لەو تایبەتمەندیەی کە زۆرترین دۆپامینە پێ ئەڕێژێ تۆ هەر ئەڕۆی ئەڕۆی ئەڕۆیت پەشمەک چەنێک تێرە دەکا ئەویش بە هەمان شێوە. ئێمە گەورەترین گرفتمان لەوایە مناڵەکانمان بێ بەرپرسیارێتییەک ناچێتە سەر ئەستۆیان و پێمان وایە زۆرێک لە دایکان ئێسەی مناڵە کاک تۆرخەی ناکە بەس با مناڵەکەم نەچێتە دەرەوە فێری ئیحترامن قسەیەکی خراپ نەبێ جوێنێک نەبێ ئەی دواجار لە قوتابخانە ئەچێتە ناو مناڵان ئەزانی ئەزانی جاری وایە چێتە قوتابخانەی هەر یەکە و لە ژینگەیەکی زۆر جیاوازەوە هاتووە بۆ ڕێگە نەیەم بچێتە ناو کۆڵان کە زۆرترین تاقەکانی خۆی سەرف کا کە پێویستی پێیەتی ئەو وزەیە سەرف کا ڕاستە. چونکە ئەوە بزانم کاریگەرییەکانی من لەم قۆناغە لە سەتا نەوەتە کاریگەری لە سادەیە لە دەرەوە هەر شتێک بوو کارەبای مێشکێ بڕم ئەوە ئەکرێ ئەو قسەی لە تەسەورەکەی ئەو قسەی لە ناو ئێمە هەیە ئەگەر من قسەی نەشیاوە لەگەڵ خێزانەکەما بەکار نێنم دوو هاوسەرەکە لەگەڵێکا بەکاری نێنن ئەم مناڵە بەکاری نایەنێ بێگومان وایە. لەبەرئەوە چەندێک ڕێز لە یەکترەگرن ئەوەندە مناڵەکە ڕێز لە یەکترەگرێ لەگەڵ ئێوە لە جیاتی ئەمە بەعکسەوە با بڕاتە دەرەوە چونکە زۆرێک مامەڵە لەگەڵ خۆیان ئەکا ئەتوانێ هاوسەنگی لەگەڵ ئەوە ببینێت چۆن چارەسەری کێشەکانی خۆی بکە دکتۆر ئەسڵەن بە تایبەت بمبورە قسەکەی جەنابت ئەبڕم بۆ کوڕان بە تایبەت کە دنیایەکی تۆزێک ئاوا بێ ڕەحمتر و بێ بەزەییتر هەیە لە ناو پیاوان و کوڕانا، پێم وابێ ئاشنا بوونی کوڕ لەگەڵ جیهانی دەرەوە هەر زۆر زۆر گرنگە چون ئێمە ئێسا بینین کوڕەکانمان لە تەمەنێکی گەورەی دایک و باوک لە پشتیەتی ئاگای لێیەتی ئەیپارێزێ. ئەمەش کاریگەری خراپی لێ دروست ئەبێ لەبەرئەوەی هەر لەحزەیەک کە چووە نەوجەوانەوە معەڕەزە بۆ ئەوەی لابدا. ڕاستە. چونکە کۆمەڵێک ئەسبابی لادان هەیە یەکێک لەمانە ئەم بابەتەیە. یەکێک لە هۆکارەکانی ئەوەی یەکێک لە دایک و باوکەکان وەزیفەی پەروەردە ئەگرێتە ئەستۆی خۆی ئەویان فەرامۆشی ئەکا. یەکیان لەوانە دوو پەروەردەی غیابی قودوە دروست ئەبێ، مەرجەع نەبوونی مەرجەع دروست ئەبێ. کە نەبوونی مەرجەع دروست بوو ئەم مناڵە یەک مەنفەزیکەی دۆزیوە شوێنێکەی دۆزیوە ئەوکا بە مەرجەع. بۆیە لە بیدایەتا قسەیەکم کرد وتم ئێمە زۆر گرنگە تا 18 ساڵ نەیەڵین مناڵەکانمان لە هیچ شوێنێک بمێنێتەوە شەو بەبێ خۆمان لەبەرئەوەی معەڕەزە بۆی مەرجەعی تر دروستەکا یەتەوە بۆ ماڵەوە لەبەرئەوەی من لە ماڵی خوشکەکەم بێ براکەم بێ ئەم تێبینیە وەرەگرێ تەسەروفاتی ئەو مامەڵەکردنی ئەو مامەڵەکردنێکی ئیجابی وەرەگرێ ئێ نەرێنیەکانی وەرناگرێ بەس ئەرێنیەکانی وەرەگرێ دواتر لەگەڵ هاتەوە متمانە بوون بەخۆی نامێنێ. سیقەی بەخۆی نامێنێ ڕێک ئەکەوێتە پرۆسەیەکی بەراورد کردن بەراوردی منەکا بە براکەم خێزانمەکا بە خوشکەکەی بۆ نمونە بەو ماڵەی کە ڕۆشتووە ئەم خانەوادەیە بەراورد دەکا کە کەوتە ئەم بەراوردکردنە تایبەتمەندییەکی پێ ئەبەخشێ کە خۆی قبوڵ نابێ کە خۆی قبوڵ نەبوو یەکەم خاڵ کە خۆی قبوڵ نەبوو ئیتر زۆر ئاسانە هەموو شتێک ئەچێتە ناو ئەو دیواری سنووری کەسایەتی ئەوەوە دووەم ئیحساس بە ئەمانی تیا نامێنێ لەم مناڵە. دائیمە کە هەست بە بەراورد کردنی تیا بوو هەست ناکا ئەمان هەیە لە ماڵیا هەست ناکا ئەمان هەیە لە ژیانی خۆیا پەیوەندی مەرجدار دروست ئەبێ کە پەیوەندی مەرجدار دروست بوو دائیمە ئەیەوێ بەردەوام ئەیەوێ ئەم پەیوەندیە مەرجدارە لەگەڵ دایکیا بکا لەگەڵ باوکیا بکا تا قۆناغی حەو ساڵ ئێمە مەرجەین بەسەر مناڵەکانمان لە دوای حەو ساڵ بەدوا وردە وردە مناڵەکانمان مەرج بۆ ئێمە دائەنێن ئێمەش خازع ئەبین ملکەچ ئەبین بۆ مەرجەکانی ئەوان. دوایی وای لێیە ئەبێتە کەسایەتیەکی مەرجدار لە قوتابخانە بە مەرج لەگەڵ مەرجدار مامەڵە لەگەڵ هاوڕێکەی ئەکا لەگەڵ مامۆساکەی ئەکا سبەینەیەکی تر کە گەورە بوو پەیوەندیەکی مەرجداری پڕ لە کەس هەندێ خەسڵەتی ژەهراویانە لەگەڵ خۆی لەگەڵ خێزانیا ئەگەر لەگەڵ هاوسەران لە بەینی یەکترا دروست ئەبێ کەواتە دووربینانەتر من مامەڵەکەم ئەوە منم ئێستا مناڵەکەم احترامە نازانم گەر بگونجێ پەروەردەیەکی لار و نەشێو و نەشیاوی ئەکەم کە ئایندە ڕەنگە خۆشم گیر خۆم بەدەسیەوە و خێزانیش گیر خوا باشە بەدەسیەوە. بابەتێکی کە هەیە دکتۆر باسی هەماهەنگی هاوسەرەکانم کرد بەیەکترەوە یانی ئەم پەروەردەکردنە وەکو وایە تۆ نواندنێکی زۆر جوان و پاک بکەی لەگەڵ مناڵەکەتا باشە هەم ژنەکە هەم پیاوەکە. بڕوا بکە لە یەک نموونەوە دەست پێکەم دکتۆر لە یەکێ لەم خوێندنگانەی سیتیەکان سەحەر لەوانەیە باش بزانێ وانەمەوتەوە لە کاتی داخڵ بوونی تەلەبەکان پۆلی دوانزە تەلەبەیەک هاتبوو چەند دەرسێکی زۆر کەوتبوو باوەڕم پێ بکە ئەو ئوتومبێلەی ئەو پێی بوو کێشە نییە بارودۆخی خێزان هەر چۆنێ بێت چۆن خزمەتی مناڵەکە ئەمە بۆ خۆیان بەڵام با دایکەکە باوکەکە لەبەرەوەی کەمترین کات دەکەوتە ماڵەوە دایکەکە پشتگیری ترین کەسی ئەم مناڵە بوو من بە واقع ئەم کەیسە خۆم لام بوو باشە. دایکەکە هاتبوو ئەیوت چیتانەوێ من ئەیکەم بەس مناڵەکەم داخڵ کرێ بۆی هاوسەرەکەم نەزانێ کە مناڵەکەم ئاوا بوو چونکە من پێشتر پێم وتووە کە ئاستی چۆنە و زۆر باشە و ئەمە بۆچی ئەم نمونەیەنمەوە چونکە ئەم لەگەڵ ئەوە ڕاستی نەکردووە کە پەروەردەی مناڵە چۆنە ئەم لەگەڵ ئەوە نەیوتووە بەس ڕۆژانەکەی ئەمێ بگرە بڵێ پارەی نێرگەلەکەشی ئەمێ، ڤایپەکەشی ئەمێ، پارەی بەنزینیشی ئەمێ کە لەگەڵ ڕەفیقەکانیا بە ئوتومبێل چەند کارەسات ئەنێنەوە. چەند گرنگە، من نموونەیەکم باسێ ئەم هەماهەنگیەی لە لاچووە. قسەیەکی ڕاست نەماوە لە بەینی وایە کە بتوانن ئەم مناڵە پەروەردە بکەن ها سەحەر؟ ئەمە خۆم بینیم. چەند گرنگە ئەم دوو هاوسەرە یارمەتیدەری یەکتر بن. ئەگەر چەنێ یەکێکیان ئیشەکەشی سەرقاڵ بێ، بەڵام بتوانێ ئەو بەشەی کەمەی بەری ئەکەوێ بە ڕاستگۆیانە پەروەردەی مناڵەکەن بۆی سەر لە مناڵەکان نەشێوێنین. قسەیەکی زۆر جوانە دەستەواژەیەکم هەیە زۆر داوای لێبوردن لە بینەرانی ئازیز و دایک و باوکە ئازیزەکان ئەکەم هەندێک هەندێک کات لە سیمینارەکانا ئەیڵێم داوای لێبوردن ئەکەم ئێمە پەروەردە ناکەین پرۆسەی بە دەواجین کردن ئەکەین چونکە پرۆسەی بە دەواجین کردن بریتیە لەو پرۆسەی نانی ئێمێ خواردنی ئەکەم چی ئەوێ بۆی ئەکەم ئەمە پرۆسەی بە دەواجین کردن ئەمە پەروەردە نییە. بەخێوکردنە. بەخێوکردن ئەخر ئەم بەخێوکردن ئێ منیش لە دەواجینێکا لە چی وانە لە کێڵگەیەکی پەلەوەرا چی ئەکەم تەلقیحەکەم خواردنی ئێمێ سەرمای نەبێ گەرمای نەبێ ئێ ئەم پرۆسەیە پرۆسەی بەدەواجین کردنە ئەمە پرۆسەی پەروەردە نییە پرۆسەی پەروەردە لێی ئەپرسی لە دایک و باوکەکە زۆربەی کات ئەم وشەیەم پێ ئەڵێ ئەڵێ کاک تۆر لێی پرسە بزانە کە چیم بۆ نەکردووە بەڵام ئەو ئەوەی ناوێت چیت بۆ نەکردووە ئەو ئەوەی چیت لەگەڵ کردووە چۆن کاتت پێداوە ئەمە یەکێک لە تایبەتمەندیەکان حەتتا تەنانەت شتێکمان هەیە ئێمە لە پەروەردە ئەڵێین ڕۆژانە مناڵەکانمان هەر مناڵێکمان لە یەکێکیەمان جیاوازترە ڕۆژانە هەر مناڵێکمان هەشت جار لە ئامێزگرتنی پێویستە ئەبێ ئەم دایک و باوکە چوار جار دایک و دایکەکە چوار جار باوکەکە ئەم مناڵە لە ئامێز گرێ بۆی ئیحساس بە ئەمان کە ئەگەر باوکەکە سەرقاڵ بوو ئەبێ لەبەرەوەی ئەم مناڵە پێویستی بەم ئیحساس بە ئەمانەی هەیە دایکەکەی بۆی پڕ بکاتەوە. ئەمە خاڵێک لەم بابەتەیانە. خاڵێکی تریان بریتییە لەوەی هەر کاتێک ئەم مناڵەکانمان لە خۆمان باشتر خۆمان ئەناسن دوایی هەرچی شتێک هەبێ بۆی سەرەگرێ لەبەرئەوەی هەستەکا شتەکان لە باوکی ئەشارێتەوە شتەکان لە دایکی ئەشارێتەوە ئەو کاتەی شتەکان لە یەکتر شارایەوە نەهاتن نەرمونیانانە هادیانە گفتوگۆ بکەن لەسەرەوەی ئەم شتەی ئەم منداڵەمان وایە چۆن چارەسەری بکەین ئەمە نەکرا شاردیەوە ڕێک ئەم مناڵە فێری ئەوە بێت چۆن شت بشارێتەوە و متمانەی بە دایکی نامێنێ. ئەم دایکەی کە وابێ متمانەی خۆی لە دەست ئەیا کە کاتێک هەموو شتەکان لە باوکی ئەشارێتەوە و ئەیەوێ هەرچی کردووە بە هەر قیمەتێ بێ مناڵەکەی لەمە ڕزگار کا. مناڵەکە کەسایەتییەکی ورد و خاش ئەبێ، مناڵەک کەسایەتییەکی لاواز ئەبێ. و گرفتەکە ئوستاز یەکێک لە شتەکانی تر دەرچووە، ئێستا هەستەکەی لە کۆمەڵگای ئێمەشە خەریکە بەرەوەچێ مناڵەکانمان سپاردەی ڕەنگە کەسێک بکەین ئاگای لە مناڵەکانمان بێ خزمەتکارێکە و هەتا دوایی ئەمیش جاریکە هێڵی سوورە لەبەرەوەی مەحەبەتی ئەم دایک و باوکە کە پێویستەکە هەردووکیان بەیەکەوە ببێ سپاردەی کەسێکی تر یەکەم چوار خاڵەیە نابێ بێڵم بە هیچ شێوەی مناڵەکانم سپاردەی ئەو کەسە بێ کە لە ماڵمایە یەکەم نابێت وەکالەتی بۆ بکەم کە بڵێم هەر شتێک بوو ئیتر ئەمە جێگرەوەی من بێ دووەم نابێ عەلاقەی نووستنی مناڵەکەم ئەگەر ئەو کەسانەی کە بەهۆی بە هەر چۆیەکە کە ڕەنگە نەتوانن کاتێکی تر بن بە مناڵەکان ڕەنگە جاری وایە لەبەر تەندروستیان بێ تر نازانم ئەگەر لەبەر حاڵی مادیش بێەوە نابێ نووستنی مناڵەکەم بچێتە لای خادیم و کارگوزارەکە یا خزمەتکارەکە کەسێ بەدەر لە دایک و کەسێکی تر و نابێ گۆڕینی ئەم مناڵە جەستە و جل و بەرگ و پێداویستی و حەتتا ئامادەکردنی پێداویستی قوتابخانەی نابێ بچێتە لای ئەو و نابێ ئیحتیزان و باوەشەکان نەقڵ بێ بۆ ئەو چونکە زۆر خەتەرە جێگرەوەی خۆشەویستی دایک و باوک ئەم خزمەتکارە بێ ئەمە سبەینێ ئەڕوات مەرجەعێکی تر بۆ دروست هەبێ ئەم کەسایەتیە ورد و خاشە بێ چونکە هەست ناکە بوونی هەبێ هەست ناکە کیانی هەیە لەبەرەوە ئەو کەسەی کە ئەگەر ناوت ناوە خزمەتکارێکە هێناوتە تەنیا ئیداریاتی ماڵەکە شۆردنێتی خاوێنکردنەوەی ماڵە ئەم شتانە ناکرێ بەوەی کە هەتا لە هەندێک شوێنە کە چم ئەبینم ڕەنگە دێک جار مناڵەکەم بێنم بۆم شوێنانی کە لەم نزیکەی ئێرە سەیرەکەم یەکێک لە خزمەتکارەکان ئەم مناڵە هەڵەسوڕێنێ یاری لەگەڵاکە ئەی بایتر دایکەکە چێ لەو لاوە دانیشێ باوکەکە لەو لاوە دانیشێ ئەمە گەورەترین گرفت بۆ ئەم مناڵە دروستەکە کەسایەتێکی لاواز بێهێز ورد و خاشێکە تەنانەت ئەم دایکە دوایی ئامادە نابێ هەتا کەیسێک هاتە لام وتم ئەکرێ لە بەرێزمە کرد مناڵەکەی لە حاڵەتێکی زۆر ناتەندروستی دەرونیایە ئاڵۆزیەکی زۆر دەرونی بۆ دروست بوو وتم ئەکرێت تەنیا یەک ساڵ بکەیت بە پشووی بێ مۆڵەت یا بیکەی بە مۆڵەتی بێ مووچە وتی ناتوانم وتم ئەم منداڵەت ئەزانین چی بەسەری ئاسەوارەکەی ئێ ناتوانم و مع العلمی جەنابت توانای مادیان باش بوو قسەکە لەوانە بوو کە کەسێک بێ زۆر زەرورەتی مادی هەبێ بۆ لەبەرئەوە نەتوانێت پێداویستیەکانی ژیانی بکا یعنی الحمدللە تەبەقەیەکی مادی زۆر باش دایمە بیر لەوە کردەوە دکتۆرە هەموو شتێکی بۆ ئەکەم بزانە چەند ئێوارە حەزی لە هەر شتێک یەکسەر بە delivery بۆ ئەهێنم هەر خواردنێکە ئەو مناڵە پێویستی بەو خواردنی سەر سفرە گەرم و گوڕێکە دایک دروستەکە دواجار ئەمە بینی هەستم کرد کەیسەکە ئەو حاڵەتێک بوو لە ئاستێکی سەقافی جوانیشا بوو ئامادە نەبوو لە دوای ئاسەوارێکی زۆر ناخۆش هەیە نامەوێت لێرە بێڵم لەبەرەوەی یعنی مامەڵەیەکی کرد لەگەڵ مناڵەکە من لە مناڵەکەی تەسەورم کرد یعنی مناڵەکەی گەیشت بۆ شوێک ئاستێک ورد و خاش بوو بوو هێزی لەبەرا نەمابوو تەنانەت لە ناو ڕەفیقەکانی هەستی بە نەقسی خۆی ئەکرد کە ئەم وا هەستەکا هەموو شتێکیشی بۆ کردووە. بەداخەوە بەداخەوە ئەم نموونە نابینین بۆ نموونە لە کەسانێک کە بە قسەکەی جەنابت زۆر لە ڕووی ڕۆشنبیری و لە ئاستێکی باڵاشا بوون. بەداخەوە زۆر زۆر سپاست ئەکەین دکتۆر سپاس خۆزگە دکتۆر. خۆزگە هەر ژن و مێردێک بڕیاریان نەدا بەڵێ. مناڵ دروست کەن یەکەم جار بیانزانایە خۆیان گرفتی دەروونیان نییە خۆیان کێشەیان نییە لە بەینی خۆیانا و بۆ نموونە مناڵیان نەکردایە بە هۆکارێک بۆ پتەوتر کردنی پەیوەندیەکان هەنێک جار خۆیان دنیای کێشانێ ئەڵێ مناڵێک بێ چارەسەری ئەکا خۆزگە هەموویان چارەسەر کرا ئینجا مناڵیان دروست کرا. چیرۆکێکی زۆر کورت هەیە ئەڵێن. دکتۆر بەوای سی سانیە مەگەر لە سی وەڵام سانیە بێت بدەیتەوە. ئەڵێم چیرۆکێکی زۆر کورت هەیە ئەڵێن گەنجێک یەک شەو مناڵیان بوو بوو ڕۆژی دوایی چوو بۆ لای کەسێکی پەروەرشیار چۆن مناڵەکەم پەروەردەکەم؟ وتی هەست ناکەی درەنگ هاتووی؟ وتی یەک شەوە مناڵەکەم بووە. وتی پێش ئەوەی مناڵەکەت پەروەردەکەی ئەبوایە خۆتت پەروەردە کردایە. دواجار بە دوای خانمێکا بگەڕایتایە کە پەروەرشیار بێ وەکو خۆت کە خۆتت پەروەردە کردووە هەردوو ئەم دوانە خۆیان پەروەردە بکردایە ئەنجا بیر لەوە کەمەوە چۆن مامەڵە بکەم لەگەڵ مناڵێکا کە پەروەردەی کەم. ڕاستە. کەواتە پێش ئەوەی کە مناڵەکەم پەروەردە کەم پێویستم بەوەیە خۆم پەروەردە کەم. ڕێک وایە. وەرەوە موراجەعەیەکی خۆم کەمەوە دوانزە ساڵی یەکەم چۆن پەروەردە بووم تێستێکی خۆم کەم خۆم بەم لە سکانەرێ بزانەگەم چیم هەڵەیە بڕیار بەم خۆم بگۆڕم مناڵەکەم ئەگۆڕێ چونکە مناڵەکانمان ئێمە لە خۆمان باشتر ئەناسن. بە دڵنیاییەوە. دەستت خۆش بێت دکتۆر. ئەزانم کە ئێوە بەڕاستی وەکو ڕاوێژکاری خێزانی زۆر خەفەت لەم بابەتە ناخۆن چونکە ئەمە دواجار ڕاستە من بڵێم وەڵا خێزانی من نییە جا کێشەی منە نا کۆمەڵگاکەی منە چونکە لە داهاتووە ئاڕاستەکەی بەرەو خراپی ڕوا گەر مناڵەکانمان پەروەردەی باش نەکەین ئەمەی کە ئێمە باسمان کرد سەحەر دکتۆر دیوێکی جوانترمان نەیە کە خێزانیش هەیە چەند جوان مناڵەکەی پەروەردە ئەکا هیوادارین ئەوانی چاو لەو کەن با لەسەر ئەم بەڵێ با لەسەر ئەمە بگەڕێنمەوە بۆ یادگاریەکی مناڵی باش لە مناڵییا دکتۆر کە گەوتینە ئەم فەسڵەوە ئیتر لە کۆڵانەکانا هاوار ئەکرایان و بۆ نمونە ئێم لە کۆڵانی ئێمە باجی ڕەحمە هەبوو ئەیان و بەیانی گەنمە کوتێ گەنمە کوڵێنێ دانولە دانولە. هیچ یادگاریەکت هەیە لەگەڵی؟ زۆریش. چ نەریتێکی جوان بوو دکتۆر؟ یەکێک بوو لەو نەریتانەی دوێنێ و پێرێک بینیم وتم جێی داخە خێ ئێمە ئەو نەریتە جوانانەی کۆمەڵگەی کوردی کە ڕووبەری هاوبەش دروستەکا هاوبەشی دروستەکا ئەمانەمان کردووە بە یەک ڕۆژی بۆ دانێین فیستیڤاڵێکی بۆ کەین کە ئەسڵ وایە ئەمانە ڕۆحێتێکی ترە و بە دەستی خۆم ئامادەیەکەم تەسەور کە لە ساوەرەکە خۆشتر بوو دانولەکە کە ئەمان خوارد کە هەموو ئەچوین لە دەوری کۆبووینەوە لە دەوری ئەو مەنجەڵە گەورە کۆبووینەوە هەندێک شوێن نەبوو لە دوای نەوەتەکانە بەرمیلیان بڕیبۆوە بەرمیلی ئەو ئیعتیادی خاوێنیان کردبۆوە ئالەما دانولەیان ئەکوڵان هەموو چاوەڕێمانەکە کە دانولەکە پێگەژێ قاپێکمانی نەکرد و وەرمانەگرت و تۆزێک سارد دەبوو ئەمان خوارد نمونەی زۆر جوانمان هەیە لە پەروەردە ئوستازی بەڕێز بریتیە لەوەی چەند کەس هەیە ئیش لەسەر ئەوە کەن هەموو ژیان و هەم و غەمیان کردووە بە پەروەردەکردنی مناڵەکانیان. بە دوای ڕاوێژکارا ئەگەڕێ، بە دوای بەرنامە پەروەردەیەکانا ئەگەڕێ، زۆر بە بە وردی دائەنیشێ بۆ ئەم بەرنامەی جەنابتان کەس کە کار لە پەروەردەی مناڵەکەی ئەکا چەند جار لێی ئەیاتەوە. ڕاستە. بۆ ئەوەی سوودی لێ بینێ. نموونەی زۆر جوانیشمان هەیە لەمە. ڕاستە. بەڵام ئێمە گەورەترین گرفتمان ئەوەیە کەوتین بەسەر تەکنەلۆجیایە، کەوتین بەسەر کۆمەڵێک شتا بەبێ بەرنامە بۆ بەبێ خۆ ئامادەسازی بۆی، کەوتین بەسەرا ڕەنگە بە نەشیاوانە بەکاری بێنین. هیوادارین ئەم و گفتوگۆیانەمان سوود بێت. ئەمانەوێ بەڵێ. هەر ئەوەندەش تکایە خێزانەکانمان مناڵەکانمان لە بازنەی تەرکیزمان بێ نەک ئیش و کار و هاوڕێ و دەرەوە و هەتا بە دوایی. هیوای. سپاس دەسەکانت بۆ تۆ خۆش بێت. دکتۆر دەست هەر خۆش. بمێنی.